سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی نوێ. ئەوڕۆ reaction دەکەم لە بۆ PUBG Mobile کە لە کوردستان بە پۆبجی دەناسرێ، پۆبجی کە غەڵەتە، تکایە برێن PUBG Mobile یاخود PUBG Mobile، هەرچیان دەڵێ ئاساییە. مێشکتان بردم. ژیر لۆ باسی PUBG Mobile ناکەی؟ ژیر لۆ ئەندە قسە بە یاری PUBG Mobile دەڵێ؟ ژیر بەسە، تکایە PUBG Mobile تاقیکەوە. ئەگەر بێت و ئەو ڤیدیۆیە ڵایکێکی زۆری بۆ هات و لە comment ش داواتان کردکەوە من یاری PUBG Mobile بکەم، بێگومان بن لەوەی چەند ڤیدیۆیەک وەکو Minecraft ەکەی تەرخان دەکەین بە PUBG Mobile ناو channel ەکەم بە ئەویشی تێدابێت. خۆشەویستان، پێشەویست بەناو ڤیدیۆیەکە بۆ پشتگیریکردن لە ڤیدیۆیەکانم وەروە پشتگیریکردن لە channel ێکی نوێ، هیوادارم subscribe ی channel ە بکەم بە ناوی کورد فۆکس. Channel ی کورد فۆکس channel ێکی زانیاریە دەربارەی شوێنی سەیر سەمەرەکانی جیهان، وەروە ناساندنی شارەکان و وەروا وڵاتەکان و باسکردنی تایبەتمەندیەکانی ئۆتۆمبێل و ناساندنیان و شیکردنەوەی یاری ئەلیکترۆنیەکان. واتە channel ێکی هەمە ڕەنگە، بابەتی زۆر جوان بڵاو دەکاتەوە. بە subscribe کردنی ئەو channel ە ناوتان دەستە ناو تیر و پشکێک بۆ ئەوەی channel ێکی 6000 subscribe ی ببەنەوە بۆ خۆتان بنە خاوەنی ئەو channel ە، کە ئاسان نییە لە بیدایەتەوە 6000 subscribe هەبێ. من لەبیرمە 0 subscribe بۆ دەستم پێکرد. تیر و پشکەکە لەسەر ئەو comment انە دەبی لەناو ئەو ڤیدیۆی کە لە description دامنا، بۆیە ڤیدیۆیەکە بکەنەوە، comment بنووسن، ئینشاڵا یەکێک لە ئێوە دەبێتە خاوەنی ئەو channel ێک کە خاوەنی 6000 subscribe ە. بۆیە لەبیر نەکەن channel ی کورد فۆکس لە description دامنا، بڕۆن پشتگیری بکەن. زۆر سپاس بۆ channel ی کورد فۆکس بۆ سپۆنسەری کردنی ئەو ڤیدیۆیە. با دەست بە ڤیدیۆیەکەی ئەو ڕۆمان بکەین. Okay، ئەو drop ی لە بۆ دێ، زانیم دەوێت بکەم. سیارەی لە بۆ هات، سیار درعەکەیە. هۆستەکە Ah, you killed by a with a vehicle. زۆر خۆشە زانی، ینی ئەو ڕووداوە نازان بەسەر چی هاتێ، بەڵام ئەگە بەسەرت بێ داوای لێبوردن دەکەم. زۆر بەداخم لە بۆت کە ڕووداوێکی وات بەسەر بێ، هەرچەندە پێدەچی کە fake بێ و ڕووداوە کابرا خۆی دروستی کردبی، بەڵام ناخۆشە چی وات بەسەر بێ. Just shoot me now! کابرای گرتێ لێم دە، بەس لێم دات و Tips are welcome. If you keep missing ئەو هەموو your shots, emote ە چێ بڵای دەکاتەوە. I'm gonna kill تەمشا دەوروبەری خۆش دەکەن، وەک نەفەری لێبی بەزاکی دەکوژرێ ئێستا. Why you Are why you you bully me? Why you bully me? Everyone asking. Why you bully me? Bully me. لۆتم بێزار دەکەی، دە بیکوژە. Do it. درم Do تەقی. it. Come on, kill me. درم تەقی، بیکوژە. Come on, do it now. Kill me. Nope. Come on. بەتامی کرد. ئەم بام لە مێژە لە گەمەکە چوومە دەرێ. Chill, chill. ئۆ. I know. کە داوردەوە زۆر زۆرم بەدر بوو کە نەفرە کوشتی، ڕاستی خۆی بێتام کردبوو، هەرچەندە یەک نەفەری کوشت بوو و نازان XP مXP هیچ وەرگەنەگرتی، ینی گەمەکە هەفتەمیش مایتەوە. Okay، بەس پێم خۆشە کە کوژرا. What the hell? God damn, man. ئەوە دووچای لۆ هەیە. Holy Jesus. What is that? Yeah, what is that? What the f- is that? ولۆ هەیەوە دووچای لۆ لەسەر لاشەی ئافرەتانە، پرچی لۆ هەیە، ملی لۆ هەیە. Why? Okay، چاوەڕێی drop ی دەکەم. بە دوو drop ی کەتیە؟ No، بە دوو drop ی نەکەتیە. Woo! ئەوە چ بوو؟ هو بە ملیم خۆی لادا، بە ملیم. هەرچەندەوە یعنی چۆن دەڵێ، مەسەلەن حاڵتانە دەگمەنە، شەنسە، بەڵام والله عافية، والله لاعبين نازانم ئێستا PUBG نەکردی لاعبی باش. ئێستا وڵا تەمشایەک دەکەن، عرەکەی بەرامبەر یەک دەکەن. Knock, knock, motherfucker. I told you I'd come here, boy. یەک گولەی هەردووچیانی کرد. Okay. لەوانەیە توانین شتی وا بکرێنە PUBG Mobile، نازانم. بەقاچ سەرێ زام چی لێیە؟ ئەو دەنگێک دێت چیەوە؟ هیچ نەیە. هەتا ئێستا نازانم بچمە سەرخانیەوە. Oh, hello there. خۆی شارتەوە. Camper ی خۆڕی. بڕۆ سەر لیدا. بڕۆ سەر لیدا. تەقی. قومبەلە چی لە بایە. جام حرەکەتی جام بوو بەدرم بوو. بەس تا ئێستا نازانم کو بەسە قاندر بەسە ئەو شوێنان دەکەی. یەک لە comment لۆم بنووسی کو بەسە ئەو لێوارانە دەکەوی دەرکەی هەیە بەس دەرکەی دەکەی. Oh, hello. Hello. باشە کو ئەو تقریبا یەک مەخزن لێ بەتا کرد ئەو بە یەک shot ی shotgun ی کوشتی. نەعەدالەتی نییە گەبرین نەعەدالەتی ئەو شتە. دەبەزە یەکە لە glitch ە جوایەکە وڵای کۆمیدیە ئەو شتەی بینم ناو گەمەی دەپسێم. عزەبینە پێشچاو لەگە برادەرش خۆدی برادەرەکەت بۆ شێوازی عاسێب بی هەمووشتان لە ئاخیری گەمەینە یەک دوو کیلمە نەفەرێکدا عاسێبی دەی لە دەبی گەمەکەی نوێکەیەوە کاکە ڕاو زۆر نوانمان نێکۆ okay باش کارەکانی مەکەتەوە. ئەو بە کامری کەسێکەکەم گەمەی دەکا کۆمپیوتەرەوە. Fight! بۆ شەڕمست بۆ شەڕمست بۆ شەڕمست. کامان لێیدا. Funny. Seriously. You're a fucking ugly little cunt, mate. If I ever see you, I'm gonna باشە بەخۆی هەموو جارێ بە دوو مستی نەفەر down دەبی یەکسەر دەمری باشە یەک تاڵە مستی لێدا لۆ نەمرد تێناگەم. اس کا نام یہ لوگ پبجی بواسیر رکھ دیتے تو اچھا ہوتا۔ پبجی بواسیر ڤرسن. ئەوە PUBG یعنی PlayerUnknown's Battleground ە PUBG Mobile نییەوە. دای هەگرە. ئەو بە landing ی مرد. ئەشتی وایە کامرا فەقیری نیشتەوە وەڵی ناخۆشە شتی وا بەسەر بێ. ناخۆشە. Okay. کەمان یەقیز بوو کودەی بۆندەی بمری. ئەوەش بە landing ی بوو. ئەو glitch ێکی بەناوبانگ ماوەکە بوو لە یاری PUBG. ئەوەندە زۆرە هەر ئەو کوڕەشە ئایام پریمسێ چیەوە. Okay دوو kill ی کردیان ئەناخەت سەریشە. باشە کو هۆڕین لێتدا کو کەسێ ناو نەبوو. ئەو هەر ئایام پریمسەیەکەیە زانی حەز دەکەم و کابرای بانق قەزشتان دەکەم بەس سەیرە هۆڕین لێدەدا یان بەدەنگ بە کۆمپیوتەر دای نابوو ئارانەوە. Okay هاوڕێیانی خۆشەویستم ئەوەش چەند ڤیدیۆیەک بوو لەناو یاری PUBG Mobile. ئەگەر حەز دەکەن reaction بکەم یاخود یاری بکەم لە comment بۆچونی خۆتان بنووسن، بەڵام تکا دەکەم ڵایکی ڤیدیۆ لەبیر نەکەی، هەروە subscribe ی ئەو channel ش کە description دامنایە لە comment ش ئاماژەی پێ دەکەمە بۆ ئەوەی دیارێکە بۆ ئەوی خۆشەویست هیچ زەرەر ناکەن هەم بە خۆڕایی لە خۆتان دیارێکی قازانج دەکەن. ڕێز خۆشەویستیم قبوڵ بکەن، چاوتان ماز دەکەم، خۆتان لەگەڵ.